ئەمانەی کە هەستی یەک ئینتیماییان بۆ دروست بوو، ئینتیمای عقائیدی، ئینتیمای عیبادەتی، ئینتیمای کولتوری، ئینتیمای زمان، ئینتیمای دەستوری، هەروەها مەسیری هاوبەشیان. ئەنجا ئومەتی مسلمان یەکێتی سەرکردایەتیەکەشی هەیە. ئومەتی ئیسلامی لە ئەسڵا یەک سەرکردایەتی هەیە کە پێغەمبەری خوایە عەلەیهی سەڵات وسەلام، و لەسەر مسلمانان فەرزە گوێڕایەڵی بن، ملکەچی بۆ فەرمانەکانی دەرببڕن. دوای کۆچی دوای پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام ئەبێ مسلمانان بە ویستی ئازادی خۆیان خەلیفەیەک هەڵببژێرن تا شەریعەتی خۆیان لەسەر بچەسپێن، ڕێبەرێتیان بکە بۆ بڵاوکردنەوەی بانگەوازی خوای، حکومکردنی دەوڵەت و ئومەتەکە، واتە ئیدارەی دەوڵەتەکە و ئاراستەکردنی ئومەتەکە ئەبێ بگرێتە ئەستۆ بەو شێوازەش بیکا کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام کردوێت. مسلمانان بەرپرسن کە گوێڕایەڵی و ملکەچی بۆ دەرببڕن مادام بە قورئان و سونەتەوە پابەند بێ کە خەلیفە دیاریە کرد. ئاوا خەلیفەکە پێشەوەی بێ بە خەلیفە، پێشەوەی بەیعەتی بدرێتێ، ئەو بەیعەتی بە ئومەتەکە داوە کە ئەگەر بوو بە کاربەدەستی باڵای دەوڵەت بانگەوازەکە ئەگرێتە بەر یەکێتی مسلمانانە پارێزێ، جیهادەکەش بەرپاکە، بە شەریعەتی خوای پەروەردگاریش حکومەکە. لە هیچ حاڵەتێکە نابێ مسلمانان بێ خەلیفە بن. ئەسڵ ئاوایە، هەبوونی خەلیفە، هەبوونی ڕەمزی یەکێتی ئومەت و هێز و پێزیانە. بۆیە یەکێک لە مەرجەکانی کەرزۆن کە درا بەسەر مستەفا کەمالە لە مؤتەمەری لۆزان وتیان ئەوەیە کە ئەبێ ناوی خلافەت نەمێنێ. ئەو کاتەش کە سوڵتان عەبدولعەزیز بوو کە هەر دانرابوو، کە ڕەمزێ دانرابووتیان ئەبێ لە تورکیا بکرێتە دەرەوە، نەشیان هەش بچێ بۆ حەج، بە قیتار ناردیان بۆ سویسرا. خۆی و حاشێ و دەوروبەرەکەی لەبەرەوەی ئینگلیز حەریص بوو لەسەر ئەوەی، وڵاتانی ئەوروپی حەریص بوون لەسەر ئەوەی کە وشەی خلافەتەکە لە مێشکی مسلمانان بسڕێت. چکە مسلمانانی هەموو جیهان هەستیان پێ کرد کە سەری ئومەتەکە لێرێ، ڕەمزی وەحدەتی ئومەتەکە لێرێ، وەحدەتی سیاسی. بۆیە ئەبێ ئینسانی مسلمان هەست بەم یەکبوونەی ئومەتەکەی بکە، بەم یەکبوونە، بە یەکبوونی عەقیدە و یەکێتی خواپەرستی و یەکێتی قیەم و کولتور و ڕەوشت و ڕەفتار و یەکێتی مێژووەکەی و یەکێتی زمانی و یەکێتی دیدوڕێ و هەست و هۆش و یەکێتی دەستور و یاساکەی، یەکێتی سەرکردایەتی و ڕێبەرەکەی، ئەبەو شێوەیە ئومەتی ئیسلام بەهێزە بێ. ئاوا ئەوانش کە ئێستا محارەبەی ئەم مسلمانان ناکەن بەم شێوەیە، هەست پێەکەن کە لەناو ئەم هەموو جیهانەیە ئێستا خەڵکانە گەڕاونەتەوە بۆ یەکبوونی ئومەتەکە، بۆ ئینتیمای ئومەتەکە و هەوڵی ژەدەن کە دەسەڵاتێکی سیاسی هەبێت کە هەمویان کۆکاتەوە لە دارالئیسلامێکە و شەریعەتی ئیسلامیان بەسەرا بچەسپێن. خوای پەروەردگار ئێمەش و ئێوەش بکا بە وزە و توانایەک کە خزمەتی ئەم دید و ڕێباز و ئامانجاکە. خوای گەورە ئێمەش و ئێوەش بەگەڕمان خا و زەمان بەگەڕخا بمان کا بە شوێنکەوتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام بەو پیاوە جوامێر و ئازا و نەبەز و پش و درێژانەی کە خەمی ئەم ئیسلامە ئەخۆن و قەداسەتی مسلمانانە پارێزن، محەڕەماتی مسلمانانە پارێزن، وزە وریان بەگەڕەخەن لە پێناوی هێنانەوەی حکمی شەریعەتی خوای پەروەردگار. خوای گەورە بەرچاومان ڕۆشن کا بە نووری خۆی، سینەمان فراوان کا بە خۆشەویستی خۆی، ڕیزەکانمان پتەو کا بە برایەتی دینیمان، ئومەتەکەمان بەهێزتر کا بە وەلائێکی پاک کە لەبەر خاتری خوای پەروەردگارە وترێ إنما وليكم الله ورسوله والذين آمنوا. أقول قولي هذا واستغفر الله لي ولكم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما، وجزاكم الله خيرا، والسلام عليكم ورحمة الله وبركاته.